جەماعەت، بە هەندێک مەعلوماتی خێراتان بدەمێ لەسەر ئەو پەیکەری ئازادی، Liberty Statue یاخود Statue of Liberty. ئەمەنەوە مەنهاتنە، مەنهاتن کە زۆر معروفە. ئەوەش نیو جێرسیە، یعنی دوو ویلایەتی تیایە، نیویۆرک و نیو جێرسی. ئەو پەیکەرە زیاتر لە نیویۆرک نزیکترە لەوە، عەفوەن، لە نیو جێرسی نزیکترە لەوەی لە نیویۆرک نزیک، بەڵام چونکە نیویۆرک ناوی دەرچووە، هەر بزان پەیکەری ئازادی لە نیویۆرکە، ئەجینا لە ناوەڕاستە، زیاتر نزیکترە لە نیو جێرسی. لە ساڵ 1876 تا 1886، بە 10 ساڵی دروستیان کردیا. گۆستاڤ ئایفل یاخود با بڵێن برجی ئیڤل ئەو کاتیچکە لەسەر یەک وەختی نەوعا ما دروست کران، یعنی نزیک بوون یەکتری. ئەو کات ئەو یارمەتی ویشدا بۆیش مهندس بوو بەخۆی. تەبعا هەدیەی فەڕەنسای بوو لە بۆ ئەمریکا، لە بۆ سەربەخۆی ئەمریکای. حتا لەسەر کتێبەکە لە دەستە ڕاست تەماشا، لەسەر کتێبەکەی دەستە چەپ نووسرایە 4th of July 1776. ئەوەکەی سەری حەفت ئەوەی هەیە، حەفت شتی تیژی تێدایە، وەکو spike ی پێ دەرێن بە ئینگلیزی. ئەوە دەرالە لە حەفت ocean ەکە و حەفت ئۆقیانوس و بەحرەکە و لەگەڵ حەفت ئەوەی دەدا، یان حەفت قاڕەکە. بەرزەکەی 93 مەترە. تەبعا stand ەکە و بەخۆی یەک تولیان هەیە، تقریبا 47 بە 46، 47 ەوە 45 بە 48، لەو بابەتە، یعنی بە ئەوکە زۆرەوە نییە. ساڵانە تقریبا 600 جار ئەوەی لێ دەدا، بروچی لێدا کە زۆر بلندە. ئەوە شعلەیە بەخۆی، بە معنایەوە یەکەم جار وەکو lighthouse ێک بەکاردا لە بۆ باخیرەوەکان، گڵۆپ بوو، بەڵام دواتر بەخۆشی Roman goddess ەکە، وەکو بڵێ خوایەکی ڕۆمانیەکانە. شکلەکەی سەیرەکەش باید نەوعا ما ڕووی لە قیبلەیە نەوعا ما، ئەوە لەو پێکەنینێ. ئەوەش نیویۆرک و ئەوە مەنهاتنە. من مەنهاتن ناوەکەی معروفە، ئەمە هەر دەنێ نیویۆرک، بەڵام مەنهاتن پێ دەڵێن. ئەوەش خۆم و ئەو بەریش بچمە ئەو بەریش ئەوەکە بوو، برجەکە بوو، عەفوەن، ئەوەکە چ بڵێم، bridge ەکە دیار نییە. چیتر ئەوێش شەکو باسمان کردەوەیە، Empire State ە. ئەوڕۆ جەوەکەی وەلی خۆمان دەڵێ کەوە ڕۆژە، کەوە ڕۆژ، یعنی هەور لە دەرێ و ڕۆژی لە دەرەیە، هەورەکی غێماویە، لۆیە نە ڕسم جوانە نە جوانیە. سەیرە. The ferry will be docking shortly. For your safety, all passengers must remain off stairs, ramps, and landings until the ferry has come to a full stop at the terminal. Remain behind the designated barriers for docking. Failure to do so could result in serious injury. Please check that you have all your personal belongings with you as you leave the ferry. Please place all یعنی ئەوە بەلەدیەی نیویۆرک یا مەنهاتن ئەو باخیرانەی تەرخان کردێ بە بەلاش، هەرەوە دەچێت. ئێستاوە یەک تازە چوو، ئەوە دووەمیان وا دەڕوا. ئەوە مێگەچیان لەسەرینەوە چەند قاتە؟ یەک، سێ، تقریبا چار قاتە. نیویۆرک City. دائما سلام لە یەکتر دەکەن.